لای خواتان لبێت بینەر ئازیز و خۆشەویستەکان بڕیارە سەندیکای پزیشکانی ڤێتەرنەری دوای 8 ساڵ یەکەم کۆنگرەی خۆی ببەستێت و بۆ یەکەم جار هەردوو ڤێتەرنەری سلێمانی و هەولێر یەک بگرنەوە ببێتە سەندیکایەکی یەگرتوو بەڕێزان بۆ تاوتوێکردنی کۆنگرەی سەندیکای پزیشکانی ڤێتەرنەری و هەنگاوەکانی یەگرتنەوەی سەندیکای سلێمانی و هەولێر میوانداری بەڕێزان دکتۆر ڕاستەم حەمەزۆرە پزیشکی ڤێتەرنەری لەگەڵ دکتۆر عەبدولقادر ڕەشید پزیشکی ڕاوێژکاری ڤێتەرنەریمان کردووە کاک دکتۆر عەبدولقادر سەرەتا لە جەنابتانەوە دەست پێ دەکەین هۆکاری دواکەوتنی بەستنی کۆنگرەس چیە بۆ دەبێت ڤێتەرنەری دوایین سەندیکە و شوێن بێ یەک بگرێتەوە و تا ئێستاش مۆرکی شەڕی ناوخۆی پێوە دیارە زۆر سوپاس بۆ جەنابتان بۆ وەڵامی پرسیارەکەتان هەتا ئێستا ئێمە بەڕەسمی دواخستنی کۆنفرانسمان پێ نەگەیشتووە بەس ئەوەی کە گوێمان لێبووە هەر لە دەمی برادەرانی پزیشکان و دەرەوە گوێمان لێبوو بەڕەسمی ئێمە تا ئێستا هیچ شتێکمان پێ نەگەیشتووە کە کۆنفرانس دوا بکەوێ و حەزەکەم لێرە و خاڵی کە ئاماژەی پێبم ئێمە بە هیچ شێوەیە پزیشکانی ڤێتەرنەری من بە ناوی خۆشمەوە کە وەکو پزیشکی ڤێتەرنەری بە هیچ شێوەیەک ڕازی نین و نامانوێ ئەم جارش هەڵبژاردن دوا بکەوێت چونکە هەتا دواکەوتنی هەڵبژاردن لە زەرەرمەندی پیشە و مهنەکەمانەوێ کە 14 تا 16 ساڵە بێ هەڵبژاردن نەکراوە لەم پیشەیەدا بەڕاستی وای لێهاتووە کە شەرعێت لە هیچ سەندیکای لە سەندیکاکانی هەولێر و سلێمانی نەماوە چونکە بەڕاستی کاتێکی زۆری بەسەرە ڕۆیشتووە من خۆم وەکو پزیشکی ڤێتەرنەری داواکارم بە زووترین کات ئەم جارە هەڵبژاردن دوا نەکرێت و هەموو هۆکارەکانی ئەوەی کە هەڵبژاردن بکرێ و کۆنفرانس بگرێت لە سێ یەکە ئامادەیە و هیچ کێشەیەک و گرفتێک لە ئاستیا نییە و هیواداریشم جێبەجێ بکرێت لە ڕۆژ و کات و ساتی خۆیان بەڵێ وەکو جەنابت ئاماژەت پێدام سەندیکای ئێستا هیچ شەرعیەتێکی نییە بۆ ئەوەی کە نزیکەی 8 ساڵ یاخود زیاتر لەو بەروارە دەبێت کە کۆنگرە نەبەستراوە و کۆنفرانس نەبەستراوە بە بیانووی جیاواز دواخراوە و کۆنفرانسەکانی سەندیکای پزیشکانی ڤێتەرنەری دواکەوتووە یاخود هەڵوەشێنراوەتەوە لەو کاتەدا کە ویستراوە بەڕێوە بچێ و ئەنجام بدرێت چ لەم پەرێکە بووە لەبەردەم ئەوەی کە نەکرێەوە کێ ڕێگر بووە و لە قازانجی چی بووە لە قازانجی چین و توێژێک بووە بۆ ئەوەی کە دواکەوتنی کۆنگرەی پزیشکانی ڤێتەرنەری دوا بکەوێت بەڵێ بەڕاستی دواکەوتنەکەی یعنی یەکجار 8 ساڵ نییە زیاتریشە بگرێت لە 2002 ئەم سەندیکای هەڵبژاردنی خۆی کردووە و تا ئێستا دوایەوە هەڵبژاردنی نەکردووە یعنی بەڕاستی ئەوانەی کاتی خۆی هەڵبژێراون 12 تا 14 ساڵ لەمەو پێش بوون ئێستا بەڕاستی ئەوەی کە خوێنێکی تازە هەیە گەنج هەیە خەڵك هەیە خەڵکانێک دکتۆری تازە لەم دە 12 ساڵە تەخەرروجیان کردووە خەڵکانێکن کە توانا و گوڕ و تینێکی باشترییان هەیە بۆی ئیشوکارەکانی سەندیکا بەڕێوە برن و هەڵی سوڕێنن بەڕاستی کاتی ئەوەیە ئیتر هەڵبژاردن بکرێت و لەوە زیاتر هیچ دوا نەکەوێت و هەڵبژاردنی کە تا ئێستا دواکەوتووە کۆمەڵێ موبەڕیڕی بەڕاستی بێمەوەڕەکان هیچی واتایەکی تەواوی بۆی نەهێنراوەتەوە کە موقنیع بێ چە لە سلێمانی چە لە هەولێرێکی بە موبەڕیڕ و بەهۆیەک تا ئێستا دواکەوتووە ئێمە و دواکەوتنە لەگەڵیانین و هیوادارین ئەم جارەیان بەڕاستی هەڵبژاردن بکرێ و دیموکراتیانە کێ دەرچوو پیرۆزی بێ و نە بە لیستە نە بە ینە هەموو کەسێک ئازادە هەڵبژاردنەکە وەکو بیستوومانە فۆرم پڕکراوەتەوە هەموو دکتۆرێک ئازاد بووە لەوەی کە فۆرم پڕکاتەوە بێ بە ئەندامی کۆنفرانس زۆر باشە کاک دکتۆر بە پێ ئەو زانیارەی کە لەبەردەستی ئێمەیە لە بازنەی سلێمانی واتە پزیشکانی ڤێتەرنەری سلێمانی یاخود بەشێک لە گروپێک لەو پزیشکانە لەگەڵ ئەو مڕایەن کە یەگرتنەوەی یاخود ئەنجامدانی کۆنگرەی سەندیکای پزیشکانی ڤێتەرنەری دوا بکەوێت جەنابت دەتوانیت ڕوونکردنەوەمان پێ بڵێ هۆکاری ئەوە چیە یاخود مەبەستیان لەو دواکەوتنە چیە بەڵێ ئەوەی کە بیستوومانە تا ئێستا هیچی بەڕەسمی نەبووە کە بڵێن کۆنفرانس دوا ئەکەوێت بەڵام دەنگویەکی وا لە دەرەوە و لەسەر شەقام بڵاو بۆتەوە کە کۆنفرانس دوا ئەکەوێت بەڵام بەڕەسمی تا ئێستا هیچ شتێک نییە ئێمە هەر پابەندین بۆی کە لە سێ یەکە کۆنفرانسی بگیرێت و ئامادەکاریەکانمان کردووە خەریکی ئیشوکارەکانین بۆ هەڵبژاردن بۆ ڕۆژی سێ یەکە ڕۆژی شەمە کات زۆر باشە دێمەوە لای جەنابتان ئێستا دەچمە لای بەڕێز دکتۆر ڕۆستەم حەمەزۆرە پزیشکی ڤێتەرنەری
و دوای گفتگو لەگەڵ بەڕێزیان جارێک تر دێمە ولاتان بەڕێز دکتۆر عەبدولقادر ڕەشید. کاک دکتۆر ڕۆستەم سڵاوت لێ بێتۆم کاتت باش. سڵاو لە جەنابی شت کاک زانا، هەموو کاتێکیش باش. بەڵێ، سەرەتا لای جەنابتان لەوە دەست پێ دەکەم بڕیارەکەی کۆنگرە ببەسترێت و ئامانجەکانی کۆنگرەکە چییە؟ وڵا کاک زانا، وەکو ئاگادارن بەڕێز کاک دکتۆریش ئاماژەی پێدا، وەعد وایە ڕۆژی سێی مانگ سێی یەک کۆنگرەی سەندیکای پزیشکانی ڤێتێنەری یەکگرتووی کوردستان ببەسترێت. بەڕاستی ئەو ئامانجانەی کە دیارن لەو کۆنگرەیە بەدیهێنانی خەونی هەموو پزیشکانی ڤێتێنەری، ئەوانەی کە خەونی خۆیان لە سەندیکایەکی یەکگرتووی چالاکدا دەبیننەوە، و خۆشبەختانە دەبینین لەم هەڵبژاردنە زۆرێکی ئەو کەسانەی کە خۆیان گەندید کردووە دکتۆرە گەنجەکانن، با بڵێن ئەوانەی کە چەند ساڵێکە تەخەڕوجیان کردووە، وانە بەشی زۆرینە پێک دێنن. و بەڕاستی ئومێدێکی باشیان هەیە بەوەی کە ئەم گۆڕانکاریەکی باش لە سەندیکایە بکرێ، چکە ئەو سەندیکایی ئێمە چەندین ساڵە بەڕاستی بە شێوەیەکی زۆر زۆر سست کاری کردووە کە نزیک بووە لەوەی کە بمرێ. زۆر باشە کاک دکتۆر. هەروەکو دکتۆر عەبدولقادریش ئاماژەی بەوەدا کە کۆمەڵێک خوێنی تازە هاتوونەتە پێشەوە، کۆمەڵێک گەنج بەتابەتی کە بۆ لە ناو کاندیدەکاندا کۆمەڵێک دکتۆری گەنجی تێدایە بۆ ئەوەی کە خۆیان بەربژێر کردووە برۆنە کۆنگرا یاخود لە کۆنفرانسەکانەوە برۆنە کۆنگرا. بەڵام جەنابی شید ئاماژەت بەوەدا کە دەمانهوێ کۆنگرەیەکی نەوعی یاخود بوژانەوەیەک بدەینە کەرتی ڤێتێرنەری لە هەرێمی کوردستان، بەڵام لە ئێستادا کە ڤێتێرنەری هیچ یاسایەکی نییە، دەتوانن ئەو پێشکەوتن یاخود ئەو تەکانە بۆ بوارە بدەن؟ کاک زانە، خۆی ئەوەی کە لە کۆمەلگایە ئەو شتانەی کە دێنە پێشێ، بەشێکی پێداویستی کۆمەلگایە بەشێکی چالاکی و لێهاتووی ئەو جیلە بۆ خۆیەتی کە و ئیشەی لەبەردەستە. ئێمە ئێستا ئەگەر سەیری بازاڕەکانی کوردستان بکەین، لەواچێ بڵێم زۆرترین شتی هاوردە تایە بریتێ لە ماستی بیانی، لە دوی بیانی، لە بەشێکی باش لە گۆشتی بیانی کە هەیە و ئێستا لە بازاڕەکانە دەفرۆشتێ. مالعیلم ئێمە بۆ خۆمان خاوەنی سەرچاوەیەکی زۆر گەورەین لەم شتانە ئەگەر بواری ڤێتێرنەری بابلین گرنجی پێ بدرێ و پارەی بابلین بودجەی خۆی بۆ تەخسیز بکرێ، وەزارەتی کوشتوکاڵ زیاتر گرنجی بەم بوارە بدا. لەبەرەوە ئێمە ئەمەلمان وایە کە لە ئەو سەندیکایی تازە هەڵبژێردێ، ئەو بەڕێزانەی کە تازە دێنە پێشێ، ئەم گرنجیە هەم لە ناو جەماوەرا دەربخەن، و بەڕاستی هەم لە لای دەستگا حکومیەکان، هەم لە لای پەرلەمان، و هەم لە مەسەن لە وەزارەتی کوشتوکاڵ کە ئێمە لەوێ کارمان هەیە، تاوەکو بتوانین برێوێکی باش بەم بوارە بدەین. یانی خۆشبەختانە دەبینین ئێستا مەسەن بەرهەمهێنانی مریشک گەیشتووەتە ئاستێکی زۆر بەرز، کە وای لێ هاتووە وەزارەتی کوشتوکاڵ ناچارە کە مریشکی هاوردە ڕابگرێ. ئێمە ئەگەر بتوانین لە چەند ساڵی داهاتووە پلانمان هەبێ بۆ ئەم کارە، دەتوانین بەرهەمە سپیاییەکانی شیریش، هەروەها بەرهەمی گۆشتیش ئەو کاتە ئیکتیفای ذاتیمان هەبێ. و بەڕاستی سەندیکای پزیشکانی ڤێتێرنەری کوردستان لە وعیکردنی خەڵک بۆ ئەم حاڵەتە، لە گرنگیدانی خەڵک جا خەڵک، و هەروەها حکومەتیش و پەرلەمانیش دەوری خۆی هەیە. هیوادارین ئەو سەندیکایە بتوانێت لە داهاتووە ئەم کارە بکات. زۆر باشە کاک دکتۆر ڕۆستەم دێمە ولای بەڕێستان. بەڕێز کاک دکتۆر عەبدولقادر دەڵێن لە هەولێر و دهۆک پارتی دیموکراتی کوردستان ناوی زیاد کردووە و ساختەکاری لە ئەندامەکاندا کردووە. کۆمەنتی تۆ لەو ڕۆوە چییە؟ دوای هەشت ساڵ کە بەنیاز بن یاسایەک بۆ سەندیکای پزیشکانی ڤێتێرنەری و کۆنگرەیەکی سەرکەوتوو ئەنجام بدەن لە لایەکی تریشەوە، لایەنێک بێ ساختەکاری لە ڕژەی ئەنداماندا بکا بۆ ئەوەی کە پشکی زیاتر لە بازنەی هەولێر و دهۆک بۆ خۆی بەرێ، ئەوە هیچ مەهامێک دەمێنێتەوە بۆ کۆنگرەکە؟ بەڵێ، زۆر سپاس بۆ جەنابتان. ئەو قسەی کە دەنگۆی کە جەنابتان ئێستا باسی ئەکەن، بەڕاستی هیچ بنەما من ئەوەی بیستیوەتم هیچ بنەمایەکی نییە. یعنی ئەوە هەر قسەیەکە ئەگەر شتێکی وا هەیە بە ئاشکرا و بەڕوونی ئەو ناوانی کە ئیضافە کراوە یا زیاد کراوە بخرێتە سەر بەردەمی پزیشکان و هەتا بە کۆدەنگ ئەوانە ڕەفز بکرێ، بەڵام بە قسە نابێت، پێویستە بەڵگە و مستەمسەک بەدەستەوە بێت. هیچ بەڵگەیەکتان، هیچ شتێکتان لێکۆڵینەوەیەکتان کردووە لەوەی بەوە گەیشتبن ئەو دەنگوانەی هەیە تەنیا قسەی بەشێک لە ڕاگەیاندنەکانە یاخود قسەی بەشێک لەو پزیشکانەیە کە خۆیان بەنیازن لەو کۆنگرێدا بەشداری بکەن؟ بەڕاستی من پێم چاکە ئەو من دەجێ ئەوان جواب نییەمەوە، چ لقی دهۆک چ لقی سلێمانی، با ئەو پرسیارە لە جەنابیان بکەن و ئەوان حتما جوابی تەواویان پێیە. زۆر باشە.
بۆ پێی کە سەندیکای پزیشکانی ڤێتێرنەری لە ئێستادا هیچ یاسایەکی نییە پێتان باشە چی بکرێت یاخودەوە وەکو پزیشکی ڕاوێشکار کە ساڵانێکی زۆرە خزمەتان هەیە لەو بوارەدا چ پلانێکتان هەیە یاخود چ بەرنامە ڕێژەیەکتان هەیە و یان چیتان پێ باشە وەکو ڕاستپاردە بۆ ئەوەی لە کۆنگرێدا ئیشی لەسەر بکرێت بۆ ئەوەی کە ئەو سەندیکایش بکەوێتە سەرسکە و یاسایەکی تایبەت بەخۆی هەبێت بەڵێ بەڕاستی ئەو سەندیکایی کە پاش هەڵبژاردن و کۆنگرەکە بڕیاری دەسەرا کۆمەڵی یاسا و ڕێنمایی پزیشکانی ڤێتێرنەری پێویستە یەک بە یەکی خاڵ بە خاڵی بخرێتە دەنگدانەوە و دەنگی لەسەر بدوێ بخرێتە کار و بەڕاستی سەندیکا یەکێک لە کارەکانی سەندیکا و دامەزراندنی سەندیکای پزیشکانی ڤێتێرنەری ئەوەیە جارێ بێ ئێمە هەڵسین بە خزمەتکردنی ئەندامانی خۆمان و دادپەروەرانە لە نێوانیانە بچەسپێنین ئەویش بەچی بەوەی مەسەن بۆ نمونە ئەو قاعی بەخێوکردنی پەلەورانی کە هەیە لە هەر سێ پارێزگاکە یان لە چوار پارێزگا پێنج پارێزگاکەی بە هەڵەبجەی تا هەڵەبجەشەوە پێویستە ئەو پزیشکانە بە دادپەروەرانە ئەو هۆڵانی کە هەیە دابەش بکرێت بەسەر پزیشکەکانە بە پێی خبرە و مەعلوماتی خۆیان هەتا ئیشتافی قاعەکانی دەواجن بکەن هەتا بتوانن هەم ناحیەی سەلامەتی مرۆڤەکان زیاتر مسۆگەر بکەین و هەمیش پزیشکەکان لە هەمان کاتدا بتوانن کەوا ئیشوکارەکانی خۆیان لەو مهنەی خۆیان جێبەجێ بکەن جگە لە دەوامی دائیرەیان بەڕاستیدا یەکێک لە کارەکانی ئێمە خستنەگەڕی کارێکی زانستیانی پزیشکی ڤێتێرنەریە و چەسپاندنی یاسایەکی نوێ کە پارێزگاری لە بەرژەوەندیەکانی پزیشکی ڤێتێرنەری بکا و لە هەمان کاتیشدا هاوکێشەیەکی هاوسەنگ بێ بۆ بەرژەوەندیەکانی خەڵکی وڵاتەکەی خۆمان و پاراستنی تەندروستیان زۆر باشە دێمەوە لای بەڕێزتان کاک دکتۆر ڕۆستەم جارێکی تر دێمەوە لای بەڕێزتان و پرسیاری ئەوە دەکەم ئێوە وەکو کاندیدی ژمارە 38 بازنەی سلێمانی پزیشکانی ڤێتێرنەری بۆ سەندیکای پزیشکان چ پلان و بەرنامەیەکتان هەیە و چ شتێکتان گوڵبژێر کردووە بۆ ئەوەی کە لە ئەگەری دەرچوونتان و سەرکەوتنتان وەکو ئەندامێک بتوانن کە لەو یاسایانی کە بۆ سەندیکای پزیشکانی ڤێتێرنەری دادەنرێ جێپەنجەتان دیار بێ و خزمەتێک بکەن بە بواری ڤێتێرنەری لە هەرێمی کوردستان بەڵێ وەڵای کاکزانە یەکەم خاڵ ئەوەیە بەڕاستی کە ئێمە ئەوەی کە بچەسپێ ئەم هەڵبژاردنمان هەموو ساتێک لە کاتی خۆیان مەسەلەن 3 ساڵ جارێ 4 ساڵ جارێ بە پێوەی کۆنگرە بڕیاری لێدەدا بکرێ و بەڕاستی چکە تازەگەری و پرۆسەی دیموکراتی لە هەموو سەندیکایەکە زەرورە و خۆشبەختانە ئەوەیە لەم هەڵبژاردنی سەندیکای ئێمەیە کە شتەکان تەواو تاکە کەسیە لیستی حیزبی و کەسی حیزبی و ئەوانە دەورێکیان نابێتیایدا ئەوە خاڵی یەکەمە خاڵی دووەم بەڕاستی ئێمە ئەوەی کە هەوڵی بۆ بدەین لەگەڵ لایەنە بەرپرسەکان ئەوەیە ئێمە کۆمەڵی پزیشکمان ساڵانە تەخەڕوج دەکا کە پێویستێکی زۆرمان پیان هەیە و پێویستە بواری تازەیان بۆ بڕەخسێنرێ چ لە موختەبەرات بێت چ لە بنکەی ڤێتێرنەری بێت لەو شوێنانەی کە پێویستن و بکرێتەوە چکو ئێستا مەسەن تۆ جاری وایە لە هەندێک شوێنە بنکەیەکی ڤێتێرنەری بڕێکی زۆر زۆر ئاژەڵی ئەو منتیقەی بەردەکەوێت کە لەوانەیە بۆ ئەو بنکە ڤێتێرنەری ئەو بڕە زۆر بێ و شوێنەکانیشی زۆر دوور بن لە یەکەوە هەوڵ بین بنکەی زیاتر بکرێتەوە تاوەکو ئەو دکتۆرانیش دابمەزرێنێن و بەڕاستی ئەوانەیشی کە دادەمەزرێن گرێبەز نەبێت چونکە ئەوە دو سێ ساڵە ئەو دکتۆرە بەڕێزانەمان ئەو پزیشکانەی کە تازە دامەزراون هەمووی گرێبەستە و هەتا ئێستا نەکراوە بە بابلین بەڕسمی و هیچ حق و حقوقێک نایانگرێتەوە مەسەلەن دەستخۆشیەک لەلایەن جەنابی وەزیرەوە دێ ئەو پزیشکانە ناگرێتەوە مۆڵەتی دایکایەتی بۆ ئەو دکتۆرە بەڕێزانەی کە منداڵیان دەبێت مۆڵەتی دایکایەتی نایانگرێتەوە کە بەڕاستی ئەوە زوڵمێکی زۆر زۆر گەورەیە لەوان دەکرێت داواکار هین یەکسەر بکرێن بە هەمیشەیی تەعین بکرێن و ئەوە ئیشی لەسەر دەکەین لە داهاتۆویشەکە لە ئیشە گەورەکانمان و کارێکی تریشمان لە سەندیکای برەودان بە ڕۆشنبیری پزیشکی ڤێتێرنەری هەم لەناو پزیشکەکانە خۆی و هەم دەرخستن و ئاشکراکردنی گرنگی ئەم مهنەیە لە ژیانی ڕۆژانەی خەڵکە چونکە بەڕاستی ئێمە هەموو ڕۆژانە هەموو کەسێکمان ڕۆژانە هەموو کەسێک لە وڵاتەیە ڕۆژانە کۆنتاکتی هەیە بەرکەوتەی هەیە لەگەڵ ئەو مەنتوجاتانەی کە لە ئاژەڵەوە دێجا هەر یەکە و بەنەوعی خۆی تر چی لە چەوری دەیگری مەسەن وەکو وتم چی لە سپیایی و چی لە گۆشت دەیگری ئەوە ئەمانە بەڕاستی هەوڵ بدەین کە لای خەڵک گرنگی ئەم مهنەیە و ڕۆشنبیریەکی تەواو لەبارەی ئەم ئیشەوە بڵاو بکەینەوە
کاک دکتور لقسکانی جناب داوا در دکه وکل روی امتیازات و روی معامله کردن و حل سکوت کردن لگل پزیشکان دا وزارتی تندرستی جوازی دکه لنوان پزیشکانی ویترنری و لنوان لگل پزیشکانی تر دا جناب تن چی کومنت اکتان هی لسر وکا وزارت یک خوی لسر و بچاوی کی جواز بروانت دو جور لپزیشکی جواز باوی که کاریگری سلبی دروس لکه لسر تاکانی کومالگاش باوی با جور گروان لپزیشکانی ویترنری ببوره که زانه ایما راسته که لسر وزارتی تندرستی نین ایما به حکمی اوی که ایشکه من دایریک بابلین پیونده ایش راسته خوی با کشتوکالوه هیا و او کسانه که بابلین رابردوه کوا با ایشی اجلداری کردو هر او کسانش بون ایشی کشتوکالین کردو لبرو ایما لسر وزارتی کشتوکالین گلی یکا زیاده لحکمتی هرمی کردوسانه چکا جنابی وزیریش وی که من اگه دارم ایسا هولی خوی داو لو باره براسی گلی یکا لحکمتی هرمی کردوسان و لپرلمانی کردوسان که ام ایشه بیاسار رگ نخست ولی برای ام داوکارین ام ایشه هم بیاسار رگ بخره و او پزیشکه برزانه ببن به همیشه و ام پیوسته که زور زور من هیه من لچندین شنو تو ما ام ولاته ام به تو بی کمپانی گوره گوره بینی تا وکو پزیشکه که زور بخیطه کر مثلا ایسا باسی سعودیه که باسی شیرمنی اوه که یکسر شریکه المراعید بیره که ویتا و باسی مثلا هندستانه که هریتاج بیره که ویتا و لهرج ولاته و شریکه چی گوره هیه که برهم هینی سپیایی و کومل که زور زور کادیری پزیشکی ویترنری ایشی تیدا دکن چوک ست پرشتی چوکو لعنی چار سرو لعنکانی تری او چلگانه لبرو ایما پیویس مانه که براستی شتی تازه داب مزرینین و کاری مثلا تا استج ل او بواره ایما یا بواری سونر که استا کاری که زور زور گرنگه براستی احتمامی پینه دراو لبرو ایما سالانه بر همه که زور زور من لکوشتارگکانه لروی بابلین سربرینی اجالی دو جانه و بخسار اچه که او براستی بخساردانی سروتی نشتیمانی و پیویسته بجدی بیری لیه بکریته ولوانه بشی چی زوری اوی که ایم زور جار اصد ناچارین لدرو اجل بینین با سر برین او بیه که بر همی خومن بشیوازه لشیوازکان بخسار اچه و ایم متابعه چی ورد من نبه بوی که نبونی متابعه که ایمش بشی زوری ایم براستی مثلا تو فحصی پیش سر برین ده هی با دز اکری ام فحصا زور زور ورد بیه لصدا حفته ورده بشی چی زوری اوشتاند لچیزه چه بلام اگر سوند هبه و قوانینی باش من هبه و تنفیز بکرین لکشتارگکان و لدروی کشتارگکان اتوان ره برو با برهمینی و خویی بدره و پزیشکانی ویترنری لمبواره دستی بالایه نبید زور باش اصفاز بود زنبیشتن لدرفت یکی تر داده مولاتن کاغ دکتور عبدالقادر پرسیاری اول جناب تام کم وزارتی کشتوکال و سرچاوکانی اوی هرمی کردستان زور جار لسرزاری وزیرکه و باسلو دکا که برنامه چرو پریان هی با دابین کردنی اصایشی خوراک با حولاتیانی هرمی کردستان با چوار سالی دهاتو پیویسته لو سندیکایی که لچند روشی دهاتو ده خو لچند هفته دهاتو ده کنگره ده بسته و سندیکا جاری که تر حولی رو سلمانی یک ده گریتا و چش تک تیده جه بکریتا با اوی که زیادتر جخد لهمه هنگی نوان سندیکای ویترنری و بشی ویترنری که سر با وزارت کشتوکال و سرچاوکانی اوه لگل او وزارت در جه بکریتا با اوی لانی کم اصایشی خوراک لحرمی کردستان تکانه که باشتر با پیش رو بودد زور سپاس اوی که لبرنامه من نعبی انشالله که چوی نکنگره ایش اگه لبرنامه کن من اوی که وای بچاک زانین که وای پروژکانی بخیو کردنی پلاور بو مبستی گوشت و هیلکه و لگل قلو کردنی حیواناتی بچوگ و کاور و لگل جورکه که بو دابسته براسی امانه ام پروژنو زور ضرورن پیویسته ام پروژانه بخری توگر ام پروژانه دروز بکرین و میزانی بو دابنی و خلقان بدری حتی حاصل ببخیو کردنی اما بستانه براسی اصاکه اما سیرکین لستمانیه باسکین سیرکین روژانه او گوشتی مریشی مصلحیه که لستمانیه سر بکرین زور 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 تره بچن قاد لوی که برهمی خومانه اما پیویسته وکو وزارتی کشتوکال وکو ویترنری اما حسین بوی که وا پروژکانی خومان گوره بکین بوی به هاوکاری لگل وزارتی کشتوکال و دعوا بکین لانجمنی وزیران که بشیویه که وا میزانی چیوا بو بشی ویترنری ترخان بکری حتی بتوانیم پروژکانی خومن سر لنیو بنیاد بنینو حتی پروژکانی خومن بخینو کار و لگل اوش
روشا پزیشکانی خومن یعنی وایلی نی بل پزیشکی وترنری من ولا زور پیوسمانی نظام بوچان بنرین اگر بیتو یم پروژکان من فراوان بکین و گور بکین او کاته تو پزیشکانیش دابش کین بسریان او پزیشکانی که ایسا همانو چرقات و جنقات زیاب بکا هشت دنیا من پیوسوان پیان بی اگر بیتو بنقشو پلان کیوا بچین پیشو دای برژین کوال کوردستان حسین بم کارانی خومن مثلا بونمون هتا ایسا کارگی کی شیرمنی و مانی که همون منتجاتکان ور بگیره او امیرستانش من بو شوی نی که وا بخیرای لو شنانو بگین تا کارگکان راسی معنی هموی تخطیتی او یمکه چوینه کنگری پزشکانی ویترنری و انشالله یکی اگل برنامه که من اویا هم سودمند پزشکان سودمنده بن هم اتوانین جرخانی آبوری کردستانی شی پی دوباره درست کنه و اصرش ببیریم لسال 92 بو رخراوی که بیگانی هاد ویستی مریش توضیح که بسر اولادیانی که اچنه و دادکان آوادان کرده و یما وک رخراوی گشپیدانی آبوری کردستان کی دو که وک اتقوم سره کی رخراو که مو اندامیش بمتیایا دا عمر کد عمرش کانه بن به یما یما چکه براسی قای دا جنکامن هیچ من نه معبود دا عمر لیکردن که اگر بیتو او هاوکاری یما بکن یما اتوانین سرپی خو مان بو سینو دوباره قعکانی دواجن دروز بکینه ولو که تا که صفر بونه هیچ من نه معبود بلان براسی وان راضی نه بونو تیان یما این بلادیکان هر لادیه مال پیشش مریشیا دو سال دو سال تاوبو براسی ابی برنامه اما برنامه کی دریش خاینی چند سالی به کل کنگری دهاتو اشرالم کنگره که ابستری دای بر رژینو حتی ابتو نیجر خانی آبوری کردستانیشی پی بچسفینو پا استفاده کی باشی دیو با ملت کمان زور سپاس زور باشا که دکتر رستم دیمو لای جناب تانو پرسیاری اولا جناب تان دکم هر وقت که دکترم پرسی پیشتر لهرمی کردستان دا اوی که زور بر یک دکون و پیوندیان به یک تری و هیا پزیشکانی ویترنرین و کرتی ویترنریه که سلکه که لسر وزارتی کشتوکال و سرچاوکانی او و زورترین معمولایان نگل یک تریه لو کنگری که استا لبردم مانو ایواوکو کاندید خوتان با آمده کردوا پیویستا تا چند همه هنگی تان هبه با اوی لگل وزارتی کشتوکال و سرچاوکانی او تاکو آسایشی خوراک لهرمی کردستان دا زیاتر برقرار به با پی که بشه که زوری بر همی گوشتی حیوان و گوشتی مریشگ و بر همکانیان شیرمنیکانیان و هلکی مریشگ هموی پیوندی با تندرستی و سلامتی پلورو آجالکان و هیا و تا که سرپرشتیاریش لونی ونده دا پزیشکانی ویترنرین که بتوانن بشوی که باش و بشوی که تندرست سرپرشتی او جورا و برهنانه بکن و بشوی که باش و تندرست که و تبردمی هاولاتیان لو کنگری دا پیویسته تا چند جخد لو خالانه بکن و که تان بسته تو با وزارتی کشتوکال و سرچاوکانی او بطابتی تر با دابین کردنی زیادتری آسایشی خوراک با هاولاتیانی هرمی کردستان بله که زنه دیاره براستی مسئله همه هنجی دو نوعی هست همه هنجی یک منهی و که زور پیویسته لگل وزارتی کشتوکال تواو یعنی صد بصد هر دوک من به یک اتجاه ایشکین براستی اوه که دابین کردنی بابلین بشه چی زیادتر لبودجه حکمتی هریمی کردوسانه با وزارتی کشتوکال تو لولات پیشکوتوکان اوانی که اکتفای ذاتی هنهی و ایمه دایما وصفی هنکین که امولاتانه زور پیشکوتون منتوجاتی هنوایا ام منتوجه مثلا هی فلان شونه لبرو تو یکسر قبول تا اگر دی بینی یعنی بلانی کمو رژی لصدا دیان با وزارتی کشتوکالا بلا من چندین جار جمله بولیر رژی بودجه لصدا دوی با وزارتی کشتوکالا تو کاته که بودجه لصدا دوی با دابین کی اتر چون داوی آوادان کرنوی ورد بلین او لایانی کشتوکالی لیده که ما بسم لایانی کشتوکال هم لایانی کشتوکال با شیوگشته که و هم بشی ویترنری که خوی لپلورو اجلو با پرپیدانی او بوارانه و کنترل کردنی حتنا ناوی بروبومی نویست راو لبرو لم بواره همه هنجی چی زور تاو پیویسته و پیویسته وزارتی کشتوکالی زور براسی جو با پزیشکان بگریه مثلا اسم زور ضرور منه لمختبرکان منه جهاز یک منه به کاته که بروبومی چی دروی ولاد بیه مثلا اسم خوشبختانه زور فحصی با دکتر لوه بلان فحصی چی تریش که ضرور ها به آیا ام گوشتی لدروی ولاد ده ام منتوجه که لدروی ولاد ده رجی موادی حافظه که چنه
ئایم بس سیقە بۆ بکەین کە لەسەر با بڵێن لیبلەکەی نووسراوە موادی حافظی ئەوەندەیە یان ئایا مادەی پرۆتینەکەی چەندە مادەی چەوریەکەی چەندە و هەموو ئەم پێگاتانی تر لەناو ئەم گۆشتەیە چەندە یاخود لەناو شیرەکەیە چەندە لەبەرەوە ئەم جیهازی تەحلیلکردنەمان بەڕاستی زەرورە مەسەن لە مختبەرەکانە هەبێ و بە هەمان شێوە بۆ هەموو بەشەکانی تریش ئێمە وەکو وتم ئێستا ئەجیزەی پێشکەوتومان پێویستە کە لە دنیای هەیە و بواری ڤێتەنەری پشتی پێبەستووە لەم بوارەیە پێویستە چ پزیشکان و سەندیکاکەیان پزیشکانی ڤێتەنەری و سەندیکاکەیان وا چ وەزارەتی کوشتوکاڵ هەماهەنگیەکی تەواو هەبێ وەزەخت دروستکردن لەسەر پەرلەمان هەبێ بۆی لە کاتی ئیقرارکردنی بودجەیەکی زیاتر بۆ وەزارەتی کوشتوکاڵ دابین بکرێت تاوەکو پاشخانێکی بەهێز بتوانین لەم بوارەیە هەمان بێ خاڵێکی تری بەڕاستی ئێمە بۆ خۆمان مەسەلەی هەماهەنگی ئەوەیە کە وەزارەتی کوشتوکاڵ مافی پزیشکانی ڤێتەنەری بەڕاستی دابین بکا مەسەلەن پزیشکی ڤێتەنەری بتوانێت بە ئاسانی بچێتە دەرەوە بۆ خوێندن و لەناوەوە دیبلۆمی بۆ بکرێتەوە دیبلۆمی میهانی بۆ بکرێتەوە و ئەو کەسانی دیبلۆمیان مەسەلەن دیبلۆمی ئەکادیمی بکرێتەوە لە دائیرەکانە بتوانرێ ئەمانە بخوێنرێت چونکە ئێستا خۆشبەختانە ئێمە کۆمەڵێک پزیشکی زۆری خاوەن شەهادەمان هەیە بتوانین لە دەوائیرەکانە کۆرسی ئەمەلی ببینرێ لەو شوێنانەی کە هەمانە مەسەلەن لە کوشتارگەکان لە کوشتارگەی پەلەوەرەکان و لە هەموو ئەو شوێنانەی کە ڕەبتن بە ئێمەوە لە کەرەنتینەکان ئەو پزیشکی ڤێتەنەری بتوانێت لەم بوارانەیە دیبلۆم بکاتەوە و بە حکمی ئەو هەموو خاوەن شەهادەی چ ئێستا هەمانە و چ ئەوانەی کە لە دەرەوەن و خۆشبەختانە دێنەوە حسابیان بۆ بکرێت و ئەو کاریان بۆ بکرێتەوە لایەنێکی تر ئەوەیە ئەو پزیشکانە ئاسانکاریان بۆ بکرێت کە حەزەکەن بچنە دەرەوە بۆ خوێندن یعنی پزیشکێک کە خوێنێکی تازەی تێدایە حەزەکە بچێتە دەرەوە شەهادە بێنێ و دوای خزمەتێکی باشتر بە وڵاتەکەی بکاتەوە بەڕاستی کارەکەی لە کۆتاییدا زۆر سوپاس بۆ هەریەک لە بەرزان دکتۆر ڕۆستەم حەمەزۆرا پزیشکی ڤێتەرنەری و هەروەها کاندیدی ژمارە 38 لە بازنەی سلێمانی بۆ سەندیکای پزیشکانی ڤێتەرنەری و زۆر سوپاس بۆ بەڕێز دکتۆر عەبدولقادر ڕەشید پزیشکی ڤێتەرنەری و هەروەها پزیشکی ڕاوێژکار لەو بوارەدا زۆر سوپاس کە کاتی خۆتان بەمە بەخشی و میوانی شرۆڤەی ئەم ئێوارەیە بوون بینەر عزیز و خۆشەویستەکان تا دیدار و شرۆڤە و بەرنامەیەکی تر و چاوپێککەوتنێکی تر بەخوای گەورەتان دەسپێرم هەر شاد بن